بینەرانی خۆشەویست لە بەرنامەیەکی دیکەی لێکدانەوەی هەواڵەوە لەگەڵتانی بەڕێزان. دوای چوار مانگ خۆڕاگری دلێرانەی ژنان و پیاوانی ئازادی خواز لە بەرابەر یەکێک لە دڕندەترین و هارترین گروپە ئیسلامیەکان ناسراو بە داعش عاقیبەت کۆبانێک ئازاد کرا. گروپی داعش بە کەڵوەرگرتن لە پشتیوانی هەمەلایانەی دەوڵەتانی مەنتەقە و بە تایبەت تورکیا هێرشی بۆ داگیرکردنی کۆبانێ دەست پێکرد، بەڵام خۆڕاگری یەکدەستی ژنان و پیاوانی کۆبانێ و هەروەها حمایەت و پشتیوانی خەڵکانی ئازادی خواز لە سەد شاری گەورەی دنیا و بەتایبەت خەڵکی کوردستانی ئێران و عێراق و تورکیا بە داعش و پشتیوانەکانی ئەوەی حاڵی کرد کە نیروی یەکگرتوو متحەدی خەڵک ئەتوانێت هەر هێزێک تێک بشکێنێت. بۆ قسە و باسی زیاتر لەسەر ئەم بابەتە لە هاوڕێی حەسەنی شەمسی داوامان کردووە بێن بۆ ستودیۆی تەلەڤیزیۆنی کۆمەڵە وەڵامی چەند پرسیارێکمان بدەنەوە. بەخێرەتتانەکەم هاوڕێی حەسەن. دووسپاس. ڕۆژی دووشەمە ڕاگەیەنرا کە کۆبانێ بە تەواوەتی ئازاد کرا و کە ئەمە هەواڵێکی زۆر خۆش بوو بۆ هەموو خەڵکی دنیا. نەزەری کۆمەڵە لەم بارەیەوە چییە؟ ئێمەش وەکو هەموو ئەو کەسانی کە پشتیوانیان کردو تا ئێستا لە کۆبانی و بەشداریان بۆ لە مقاومەت و خۆڕاگری کۆبانیدا خۆشحاڵین لەوە کە کۆبانی سەرکەوت، شەروانانی کۆبانی و ئەم هێزەکانی پاراستنی کۆبانی توانیان لە بەرابەر یەکێک لە هارترین و دڕندانەترین هێزەکانی دواکەوتووی کۆنەپەرستی ئیسلامی کە داعشە سەرکەوتنیان بەدەست هێنا و داعشیان خستە دەرەوە لە کۆبانی. بەم بۆنەوە لەلایەن کۆمەڵەوە پیرۆزبایی دەکەم من لە هەموو ئەو کەسانەی کە لە خەڵکی کۆبانی لە پێشداوە لەو کەسانی کە بەشدار بوون لەم مقاومەتە بە هەر شکڵێک بە هەر لەونێک چێ بە شەڕی چەکداری چێ بە پشتیوانی لە دەرەوە بە نووسین بە شعرکوتن بە تەزاهورات بە یارمەتی کۆکردنەوە ئەمانە هەموویان بەشدار بوون لەم مقاومەت و خۆڕاگریەدا و لەم سەرکەوتنەدا هیوادارین کە ئەم سەرکەوتنە ئیدامەی هەبێ و خەڵک بتوانن بە تایبەت خەڵکی خۆڕاگر و قارەمانی کۆبانی بتوانن دەستکەوتی زۆرتر و سەرکەوتنی زۆرتر بەسەر هێزی ڕەش و کۆنەپەرستی داعشدا بەدەست بێنن. لە ڕاستیدا ئەو سەرکەوتنێکی گەورەیە، هەر بۆیەشە زۆر دەنگی داوەتەوە گەورەیەکەی لەوەدایەکە هێزی مقاومەتی کۆبانی بە ئیتکا بە خۆیان بە پشتبەستن بە هێزی خۆیان و هەروەها بە کەمترین ئیمکانات و بە ئەسلحە و مهماتێکی زۆر سادە و ئەوەڵیە توانیان لە مقابل ئەو هێزەهار و دڕندەیەی کە وەکو داعیشە و لەلایەن دەوڵەتانی دیکەەوە پشتیوانی لێکراوە و تیار کراوە بە چەکی جۆرا و جۆر توانێن خۆڕا بگرن. داعیش هێزێک بوو کە توانی زۆر بە حسانی گردانهایەک لە ئەرتشی عێراق و سووریە ڕاماڵێ، هەروەها جماعەتی چەکداری دیکە. بەڵام وەختێ گەیشت لە دەروازەی کۆبانی لەگەڵ دیوارێکی پۆلاین لە مقاومەت و خۆراگری کۆبانی ڕوبەڕوو بوو کە نەی پێی وابوو لە عەرزی چەند ڕۆژێکدا دەتوانێ لە ناویان بەرێ و دەست بەسەر کۆبانیدا بگرێ. ئەمەش لە واقعدا بەشێک لە تەوتەیەک بوو کە لە ژێرسەری دەوڵەتانی منتەقەدا بوو. ئەمە خۆشحاڵین لەوە کە کۆبانی سەرکەوتووە و پیرۆزبایی دەکەنجارێکی دیکە. ئەی چۆن بووکە خۆڕاگری کۆبانێ ئاوا لە ئاستێکی بەریندا دەنگیدایەوە؟ لە ڕاستیدا ئەهەمیەتی شەڕی کۆبانی لە دوو شەتدا بوو. یەکیان لەوە کە خەڵکی کۆبانی خۆڕێکخەر بوون، یعنی ڕێکخراوی هەڵقوڵاوی جەماوەری ناو کۆبانی بوو بە هۆی ئەوەکە ئەوان لە پێش شەڕەکەشدا لە سێ ساڵ لەوە پێشەوە وەختێک هێزی دەوڵەتی مەرکەزی پاشەکشەی کرد لە مەناتقی کوردستانی سووریە توانیان ئیدارەیەکی خۆبەڕێوەبەری دیموکراتیک دامەزرێن و لەسایەی ئەم ئیدارە خۆبەڕێوەبەری دیموکراتیکەدا بەشی کوردستانی سووریە حداقل لە کوشتار و وێرانی و لە دەربەدەری و ئاوارەیی پاراسترا. گەر چاوی لێ بکەیت لە مقایسە دەگەڵ بەشەکانی دیکەی سووریە کە هەمووی وێران بووە، هەمووی کوشتا و خوێن ڕێژی تێدا بووە، ئێستا هەتا لە ناو دەمەشقیشدا هیچ کەس ئەمنیەتی نییە،
لما ويتن صالدا كردستاني سوريا هم امنيتي تدابو هم لكشتارو ويراني دربدري بدور بو اما خوي دسكوتي چي گوربو و ام دسكوتا قابلي دفاع بو بو خلق يعني خلق ده انزاني اگر دفاعنا كان لو دسكوتي خويان اگر دفاعنا كان لمقابل هزيكي وكو داعش دا اگر دفاعنا كان لمقابل هزيكي دي كي كونه پرست ويا هزي ارتشي آزاد ويا حتى حكومة سوريا دا او دسكوتي كهانا اولا بين دسي يعني ام آزادي و ديمقراسي كهيان بو ام امنيتي كهيان بو اولا بين دسو بتهاي بدل موردي جنان دا اما دزاني كا جنان بجداري چي زور وسيع برين يعني هبو لم شرده دليل يوبو كجن ديزاني كا اگر بكوية تجرد صلاة داعشة و توشي چن هامة تكدبه بلهم لمقابل دا لا حكومتي كي كخوي عندها مزران دو خبر يبربو شخصيتي هبو كرامتي هبو وهروها نقشي هبو لا كاركاني براي وبرني كومال قدا او هموي اهمية يقبو كا يشيق لو فاكتوران ابو كا مسالي كوباني جيا كرده ولا شونا كان ديكا نكته يكي ديكا بريتي بولا خودي داعش كا هزي كي جنايت كاري امرازي دستي هز دولتاني منطقة هنابو يان ولم منطقة دا هيتش بوحشي قرية كا گرتبویا پیش هم به عنوانی تاکتیک و هم به عنوانی استراتژی توقع نربو یعنی خلقی ده با جنایت های که دیگر به سربرین با جنایت با کشتاری جمعی با ویرانی با وانه خلقی ده توقعند و خلقی نگران ده کرد لوکا ده چو هر شونه که حال دهاتن ده بری کوابو هیزه کی وکو هیزه خلقی کوبانی کرد لمقابل او وحشی گریه ده راوستان براستی نمونه بو ابویا ام دو فاکتوری اساسی بون بو اوکا کوبانی او بیت رمزی چی مقاومت کوبانی ماوی زیاتر لچوار مانگدا خوراگری کرد و بلسر پی خو راوستا اما زور مهمه و دبیت درس و تجربه بو خلکانی دیکا نگرانی دولتانی دیکا شلویا لو ابوکا ام تجربه نکویتن او خلقی دیکوا و خلق پیانوانه به بخواین دتوانن مقاومت بکن ایسا که کوبانی آزاد کرا و تقریبا هلویسی دولتانی وکو ترکیه و عربستان و ایران چونه چی لن باره ایوا؟ زوری هم پی نخوشاد به دلیل ایوا که اوان تاوجیه که دگرته سر ترکیه، ایران، عراق اوانه که خلقی کردی تیدا هیا زور نگرانی اون که ام تجربه یا ببیت تجربه خلقی ولاته که دیکش بویا اون لگل هر نوع تشکل یک ویا هر نوع رک خرابون یک ویا هر نوع شکل یک لحاکمیتی خلقی کرد دجایتی دکن ام شکل یک لکردستانی سوریه لما ویدا پیک هاتوا بخویان سیستمی که خوب برای و بریان دامزراندوا دجایتی های لگل بنمکانی دیکتاتوری حاکمیتی که دیکتاتوری و اختناق و خفقانه که است ال ایران ده های است ال سور ال ترکیه ده های و بویا زور زور پیان نخواهد و توابی هولی دولتی ترکیه لام مواد ده او بوکا بری او بگری بری سرکوتنی کوبانی بگری با وکا داعش چقدر بکه با وکا امکاناتی هاتو چو با داعش پک بینه با وکا بیمارستان کانی لختیاری داعش بینه ولی لایه چی دیگه و دجایت بکه دگل مقاومتی خلقی کردو محاصره هم بکن نهاله هزی بابچه نهاله خوراکی بابچه نهاله درمانی بابچه تنانت لم یک دو روشه دا لگ دانه و کانی با اردوغان و یا داود اغلو هر لسل لو جهت دا بوا که امریکا دا بیو شیار بیه مجال ندا با خلقی کرد لیوه دوباره که حاکمیتی چی دی که کردی وکو کردستانی عراق دروز بیه اما دجایتی لواقع دار لگل خلقی کردستان لمنطقه و دولتانی عربی دی کش هروایه با دولتانی عربی دی کش با احساسات چی شوینیستی که هیانا چون بشیگ لکرد لعراق و لسوریان پیانوایا اولاتان اولاتی عربی نو نابه هیج نوع حاکمیتی چی غیر عربی تعداد روز بیه بوید دجایتی ام دولتان دگل خلچی کرد زور زور برچاوه بله
هاوڕێی حەسەن دوا پرسیارم ئەوەیە کە لەم قۆناغەدا ئەرکی شەڕوانان چییە و خەڵک چیان دەوێت لەم قۆناغا ئەستیارەدا؟ لەم دیارە ئەرکی ئەو کەسانێک کە مقامەتیان کردووە لەوێەوە شەڕوانانێک کە لەوێ توانیان داعش دەربکەن پاراستنی ئەو مۆخەتەیە و هەروەها هەندێک خۆ بڵاوکردنەوەی زیاتری حوزەی ئەمنیەتیانە. دیارە حتمەن داعش ممکنە خۆت یاربکاتەوە هەرش بکات حتمەن دەشکێتەوە دووبارە. بەڵام ئەوە ئەرکێکە کە لەگەڵەوەداکە خۆیان دەپارێزن لە ناوە ئەرکێکی دیکە ئەوەیە کە لە فکری ئەوەدا بین کە هەموو لایەک کە فشار بێنن بۆ ئەو دەوڵەتانەی کە بوونە هۆی ئەم وێرانی ئەو کوشتارە و بوونە هۆی ئەو دەربەدەری و ئاوارەیە ئەوە قەرەبوو بکەنەوە. یێنێلان کۆبانی بۆ تەوێرانەیەک 300 دی دەوروبەریشی هەروە و وێران بۆ هیچ کەسی تێدا نەماوە. بۆیە ئەو کەسانەی کە ئەو جنایەتیان خۆڵقاند و ئەو کەسانەی کە بوونە هۆی وێرانی کوردستانی سووریە و کۆبانی و دەوروبەری دەبێ فشاریان بۆ بێ دەبێ وادار بکرێن بەوە کە لە باسازی و دووبارە دروستکردنەوەی کۆبانی و دەهاتی دەوروبەر و گەڕاننەوەی خەڵکەکە بەشدار بن و کاری قەرەبووی بکەنەوە و بە خەرجی ئەوان ئەو باسازی بکرێت. خەڵکی کورد، خەڵکی کوردی کۆبانی و یا خەڵکی کوردی سووریە ئەو کانیان نییە، تەنیا ماڵێکیان هەبوو بە هزار چەرمەسەری و بەدبەختی دروستیان کردو. ئێستاش ئاوارن هیچ شتێکیان نتوانانی لەگەڵ خۆیان برن چۆن بگەڕێنەوە بشگەڕێنەوە دەچنەکوێ یعنی سەرپەناکەیان کوێ دەبێت. بۆیە ئەرکی خەڵکی دیکە لە دەرەوە ئەوەیە کە بە فشارێنان بە تەزاهرات بەداواکردن لە مەراجعی بینەمللی لە دەوڵەتانی دیکە دەبێت داوا بکەن کە ئەو کەسانەی کە داعشیان ساز کرد و ئەو کەسانی کە تەوتە ئەیان کرد بۆەوە کە ئەم منتەق ئاوا بێتە ئاژاوە دەبێت ئەوان قەرەبووی ئەو هەڵەیەش بکەن و قەرەبووی ئەو بکەنەوە کە ئەمە خەتای ئەوان بووە کە داعش هات و ئاوای کردووە لە خەڵک و ئەو وێرانی بە وجود تێناوە کەوایە دەبێت مەسئولیشن و دەبێت بە خەرجی ئەوان ماڵەکان دروست بنەوە و ئەو شوێنان ئاوادان بنەوە. زۆر سپاس بۆ هاوڕێتیتان لەم بەرنامەیە. سپاس بەمێش. بینرانی ئازیز و خۆشەویست لێرەدا گەیشتنە کۆتایی بەرنامەی لێکدانەوەی هەواڵی ئەم هەفتەیە. سپاس بۆ هاوڕێتیتان.